ئەمانە نمونەیەکن لە سەدا ملیۆن کەسی بێلانەی جیهان کە لە جێگەی سەیرداکاتەکانیان بەسرە بە نوێستگەکانی شەمەنەفەریان کڕۆ بماڵ و شوێنیمانەوەیان بە پێی دواهەمین ئامار لە جیهاندا 100 ملیۆن بێلانە هەیە و لە سەدا 80یان کەسانی تەنیان 3 ملیۆن کەسان لە وڵاتانی کوێتی ئەوروپادان بە پێی ئاماری وەزارەتی گەشەپێدان و نیشتەجێکردنی ئەمریکاش 700 هەزار کەسی بێلانە لە وڵاتەکەیاندا هەن لەسەر جادەکان بەردەوام کەوتوین دوو مانگە هاتووین بۆ وێرە و لەژەر ئەم پردەدا دەمێنینەوە ئەمە ئەنجامی هەڵبژاردنە هەڵەکانمە هەندێک کات ساردە و هەندێک کات گەرمە هەندێک کات لە تەوالێتە گشتیەکاندا دەمێنمەوە پێویستم بە یارمەتی خوایە تا ئەوەندە هێزم پێ بدات ژیانم باش بکەم بێلانەکان لە جیهاندا لە شوێنی سەیر و نامۆدا ژیان بەسرە بن هەندێکیان لە ژێر چادر و دەرەوەی شارەکان و وێستگەکانی شەمەنەفەر و هەندێکیان لە شوێنی ترسناک و دوورەپەرێزی وەک ژێر پرد و ناو تونێلەکان و نزیک سەبەڵدانەکان دەژین ئەمە هەموو ئەو شتانەیە کە هەمە هاوڕەکانم و جگەرەکانم و بیرەکانم لەناو ئەو پارکەدا دەژین و لەوێ ئەخەوین لە کاتی باراندا تەڕ دەبین و هیچ پەناگەیەکمان نییە پارەم نییە و ماڵم نییە و کارتی تەندروستی و کارتی خواردن وەرگرتنیشم نییە سەرڕای ئەوەی بێلانەکان زۆربیان ئالودەبووی مادە هۆشبەرەکانن بە پێی بەدواداچوونی توێژەرەوانی کۆمەڵایەتی هەژاری و دۆخی کۆمەڵایەتی و جەنگ و نەخۆشی و کارەساتە سروشتیەکان هۆکارێکی دیکەن بۆ بێلانەبوونی سەدان هەزار لە جیهاندا نەبوونی هەلی دامەزراندن و نەخۆشی دەرونی و کەمەندانبوون و ڕاگواستن و مایەپوچبوون بەشێکی دیکەن لە هۆکارەکانی بێلانەبوون زۆر هۆکار و لایەن هەن بۆ بێلانەبوونی کەسەکان هەندێکیان بەهۆی مادەی هۆشبەرەوە و هەندێکیشان بەهۆی گرفتی ئابووری و کێشەی خێزانیەوە بەداخەوە ئەگەر بتوانرایە ئەو کێشانە چارەسەر بکرایە کەس بێلانە نابوو بۆ ئەوەی یارمەتی بێلانەکان بدەین ئەبێت یەکێک بیان ناسین و بزانین چی لە ژیانیاندا ڕوویدا ئەو کات دەتوانی بزانی چیان پێویستە بۆ ئەوی بگەڕێنەوە بۆ سەر ژیانی ئاسایی ئەمەش زۆر قورسە بەڵام ئەگەر بەڕاستی خەڵکت خۆش بوێت ئەبێ هاوکاریان بکەیت بۆ ئەمەش پشتیوانی جیهانیت پێویستە ڕەنگە ببینینیان وا هەستکەین بێلانەکان کەسانی بێباکن بەڵام بەبەردەوامی ئەوان لە خەمی کۆمەڵی گرفتی هەمیشەییدان ئەوان توانای خواردن دروستکردن و هەڵگرتنی خواردنی پێویستیان نییە جگە لە گرفتی تەندروستی و ئاسایشی تاکە کەسی بەتایبەتی لە کاتی خەوتندا کێشەی ڕووبەڕووبوونەوەی تند و تیژی و پاک و خاوێنیش بەشێکی دیکەن لە گرفتەکانیان بە پێی و ئامارانی لە ئەمریکادا لەبەردەستدایە هەر یەک لە ویلایەتەکانی تەکساس و کالیفۆرنیا و نیویۆرک و فلۆریدا زۆرترین ڕێژەی بێلانەبوو لە خۆ گرتووە زۆر بەشیان سەرڕای بێلانەبوونیان ئالودەبوون بە مادە هۆشبەرەکان هەژاری بەشێک لەم مرۆڤانە پەیوەندی تەواوی بە ئالودەبوونیانەوە هەیە بە مادە هۆشبەرەکان کۆتایی هەرتاکێکیش ئالودەبوو بە مادەی هۆشبەر بەم کۆتاییە ئاگات داپڕان لە خێزان و لە کۆمەڵگا و نەبوونی هیچ داهاتێک بۆ بژێوی ژیان مارتین ئەحمەد NRT تەکساس داڵاس